ئەوەی ئێستا ئێمە دەمانەوێت و ئەنجومی پارێزگای هەولێر و نوێنەرایەتی پارێزگاکانی تریش چونکە ئەمە پرسی سەرئاستی هەرێمی کوردستانە و سەرجەم فەرمانبەران ئەوەیەکەوە حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی دارایی بەر لەوەی قەرزی مووچەکانی خۆی لە فەرمانبەران وەربگرێتەوە قەرزی با بڵێن خانوبەرەیە قەرزی زەوازە با بڵێن هاوسەرگیریە قەرزی کشتوکاڵیە قەرزی بچووکە باز و دەرامەتەکانە بەر لەوەی ئەوە وەربگرێتەوە با هەڵسێت بەکردنەوەی ئەو ژمارە بانکیانە بۆ ئەوەی مەقاسە بکرێت بۆ ئەوە یەکتر بڕ بکرێت هاوڵاتی بتوانێت بە شێوەیەکی ناڕاستەوخۆ سوود لەو پاشەکەوتی مووچەی خۆی وەربگرێت بۆ پێدانەوەی قەرزی حکومەت واتە هەردوو لایەن قەرزاری یەکترن یەکتر بڕ بکرێت تەسویح حسابێک بکرێت ئەمەش بەوە دەکرێت کە میکانیزمی تایبەت لەلایەنی وەزارەتی دارایی جێبەجێ بکرێت بە هاوکاری فەرمانگەکانی تری حکومەت وەزارەتەکان لێرەدا ئێمە داواکارین لەوەی کەوە ئەگەر حکومەت بڕا بڕی گوژمەی لەدەست بێت و تا کاشی لەدەست بێت بتوانێت مانگانەش بڕێک لەو پارەیە بداتەوە فەرمانبەران بۆ ئەوەی کاروباری ڕۆژانەی خۆیان باشتر بەڕێوە ببن لە داهاتوشدا ئەم قەرزە خوێندنی باڵا و زەمالە و ئەو شتانەش بگرێتەوە کە هاوڵاتیان بە هەموو شێوێک بتوانن ئەو قەرزەی خۆیان ڕابکێشن ئەمە دەبێتە ئەوەی کەوە باری ئابووری وڵاتیش باشتر بێت بۆیە ئەم پرۆژێ پرۆژەیەکی گرنگە داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان ئەنجومەنی وەزیران و تایبەتیش لە وەزارەتی دارایی میکانیزمێک بۆردێک دروست بکا بۆ ئەوەی ئەو میکانیزمە لەگەڵ وەزارەتەکان لەگەڵ فەرمانگەکان لەگەڵ هاتووچۆ لەگەڵ تەندروستی لەگەڵ هەموو ئەو سێکتەرانێکەوە سێکتەری خزمەتگوزارین ئەم بۆردە میکانیزمەکە دروست بکا و ئێمەش هاوکاریان دەبین